سەیرانگەی بێرۆیانە لە قەزای ڕەواندۆز جمەی دێت لە گەشتیار. هاوڵاتیان لە شوێنە جیاوازەکانەوە هاتوون بۆ گەشت و سەیران و بەسەربردنی ڕۆژێکی خۆش. کەشوهەوا ساردە و لە لووتکەچیاکان بەفر دەبارێ. لەگەڵ ئەوەشدا خێزانەکان لە یەکەم ڕۆژی ساڵی نوێی کوردی و وەرزی بەهاردا ڕوویان لە دەشت و دەرکردووە. ئەرێ وەڵای یعنی کچەکان دێن، کوڕەکان دێن، ئەویماری خۆوان بی هەموو دێن پێکوەدەین لێرانە بە خۆشی ڕەعبێرین و تا هێوارە و هێوارەکانیش دەچینەوە. مەڵا بریانیمان لێ ئازر کردیا، دۆرممان ئازر کردیا، تکەمان ئازر کردیا، کولی سەی دەکەین، بڕمەی دەکەین. وەگەڵ خێزانەکەم هاتووم، یاری یەکەم، زۆر نەورۆزم پێخۆشە، زۆریش دڵخۆشم. هاوڵاتیان دەڵێن دۆخی نالەباری هەرێمی کوردستان لە ڕووی ئابووری و سیاسیەوە هاوشێوەی ساڵانی ڕابردوای کردووە دڵیان خۆش نەبێ، بەڵام هەروەک نەریتێک دێنادەرەوە و سەیران دەکەن. بەقورعان نەورۆزیە و ساڵ وەزعی قەیرانە و بێموچەیە و بێوەزعیە و بەرام ئیدە من ئێستا یەک بخۆم منداراهینامی مندا یەکسکەگەن نەدادمە دەرێ بەڕاستی، یعنی وەزعی بەعام خۆی گشتی خەڵک وەزعی باش نییە لە ڕووی مادا پارە و مارە و ئەشیا زۆر گرانبی هەموو دووکات چلوێ گۆشتی بە 15000 وەڵا. نەورۆزەکە چی نەورۆزی جاران نییە، خەڵک بێ پارەیە بێ بێوەز هەبەرام چەکێ خەلک هەمووی دەدێ مەشلە بە مندارە مەزورین بینە دەدێ. ئەگەن هەوڵایی هەو ساڵ نەورۆزە چی نەخۆشە، خۆش نییە. وەڵای لەوە تێک خۆم یعنی حەز دەکەم گەنجم هەر نەورۆزی پێشتر خۆشتر بۆ لە دادێ بەڕاستی بەهۆی بار و دۆخە ناوخۆیەکان سیاسیەکان ئەو چێشانە ئابووری وەزعی ئابووری و هاتوچۆ ڕێنمایی بە شۆفێران دەدا پابەندی ڕێنماییەکانی هاتوچۆ بن. گەشت و گوزاریش داوا دەکات ژینگەی ناوچەکە بپارێزن. لە کاتی شوفێری کردن کە ڕێگایەکە دەزانی یەکسایی دە قەڵەباڵغی دروستە بێتن لە سایدی خۆی نێتە دەرێ بۆ ئەوەی قەڵەباڵغی دروست نکاتن، بۆ ئەوەی ئەگەر سیارەیەک ئۆتۆ لە سایدی خۆی ڕێڕەوی خۆی دەربچێت بێتە دەرەوە لەوانەیە قەڵەباڵغی دروست بکاتن چەند ئۆتۆمبیلیشکەی بە دواودا بێتن، ئەمە دەبێتە هۆی قەڵەباڵغی دان بە خۆیان دابگرن. ئەمڕۆ هەر لەگەڵ بەیانی هێڵساوین بە دابەشکردنی چیسەی خۆڵ بەسەر ئەو سەیرانیانەی کەوا سەردانی ئەم شوێنە گەشتیارە دەکەن بۆی پاکخوانی ژینگە پارێزن و چاوەڕێکین گەشتیارێکی گەلێک زۆر و سەردانی کەژیگەلێک زۆر سەردانی ئەم سوور بکەن. تەوقعاتی مە بۆ ئەمڕۆ بۆ دۆڵی ئاکۆیان و بۆ بێرۆیان ومان بۆ سەروی دەهزار سەردانی کەر ئەمڕۆ لێرە ئامادە بیت. ساڵانە و لە یەکەم ڕۆژی نەورۆز و سەرەتای بەهار هاوڵاتیان ڕوو لە دەشت و دەر دەکەن و گەشت و سەیران دەکەن، بەڵام چارە سەرنەکردنی کێشە بنەڕەتیەکانی خەڵک بەتایبەتی کێشەی موچە کە سەرچاوی بژێوی زۆرینەی خێزانەکانە وای کردووە گەشت و سەیرانەکانیش چێژی سروشتی خۆیان لەدەست بدەن. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سەیرانگای بێرۆیان لە قەزای ڕەواندوز.